ساڵە چاوەڕێ ئەکەین، ئیتر هیچ شەرت نیە تۆ بڵێی ئەمساڵ و ساڵێکی ئەوانەی کە ئاوا پەلەپەلیانە ئەو شتانە ڕاست نیە. ئەی خوای گەورە خۆی ئەزانێ لە کایەی گرتوە بەڵام لەبەر چاومانەکەی کاتێک لەبەر چاومانە و ئاوی فڕاتە خۆی جارێ ئاوەکە وا وشکی کردووە ئاو کەم بووە ئینجا ئەوانیش ئەو هەموو سەدەیان لەسەر دروست کردووە لە تورکیا و لە سوریا و لە عێراقا ئەڵێ سەدی فڕات چی ئاو لەسەر لەسەرە ئاوی فڕات لە بەس لە تورکیا 14 سەدی لەسەرە دێتە سوریا و دوو سێ سەدی لەسەرە لە ڕەققە و لە دێرزور و لە هەتا لای ئەلبوکەمال سێ چوار هینی لەسەرە. سەدی گەورە گەورەی لەسەرە تێگەی دوای ئەوەی یەتە ناو عێراقەوە لە حەدیسەوە سەدی لەسەرە لە ئەنبار لەسەرێتی لای فەلوجە لەسەرێتی هەتا کۆچێتە خوار بەغاوە هەمووی سەدە لەسەر ئەمە. جا ئیتر ئەمە لە کەیا ئەگیرێت چۆن ئەبێەوە عیلمی خوایە. بەڵام ئەوەی کە گەلۆ شتانەی کە لە سیاسەت تاکیدی کە ئەو ئاوا ئەگیرێتەوە و حەدیسەکەی سەحیحە و ئیتر تۆ نازانی ئەوەیان کێیە. خۆ لۆکەی ئەم وڵاتە بێ فیتنە نەبوو، بێ شەڕ نەبوو. ئاری پێم بڵێ کێ عێراق بێ شەڕ بوو، کێ کێی بێ ئاژاوە. بەس قەت نەبووە ئاوا ئاوا کەم کات ئاوی فڕەتەوە هەموو تاریخ خوێنەرەوە. بەس جاری وایە لە نایزانی سەر ئاو بەهینە بە پێ ڕۆنەوە پەڕنەوە. ئەو ئاوی فڕاتە زانی چەند گەورەیە، زانی چەند زۆرە فڕات. من فڕاتم دیوە زانم چ ئاوێکە. چونکە فڕات دوو ئاوی یەجگار گەورە و زۆرە. تێگەی هی ئەوە نییە هیچ کاتێکیش وەکو ئیستا هەموو سەرگوشتن لەسەر نەکراوە، دەوڵەتەکانیش ئاوا ڕقیان لە یەک نییە لە دژی یەکتر ئاوەکە بگرنەوە. ئیتر خوای گەورە خۆی ئەزانێ لە کەیا ئەبێ، چۆن ئەبێ، چی ئەبێ. بەڵام ئێمە تەئکیدین کە شتەکان ئەوەندە نزیکە لەبەر چاومانە، شتێکی زۆر زۆر زیریشە. جا هەر ئەوەش نییە کە تۆ پێغەمبەر صلی اللە علیە و سلم لە عومریا فڕاتی دەکرد، جا لە فڕاتی دەکرد، دوای فڕات ئەڵێ چاخی ئاڵتون تیا دەرەکەوێت، دوای چاخی ئاڵتونەکە خەڵکێکی زۆر بلی بۆ لێ لە کولی 100 نەفەر 99 کوژرێ. ئەرێ ئەو شتێک نییە بە عەقڵی کەسا بێت، وردەکاری شتەکە و پێڵێ. ئەی خوای گەورە ڕەحم بکات ئاین شتە کێ بێ و چۆن ئەبێ و بەڵام نزیکە زۆر زۆر نزیکە. بەڵام مەچن بیڵێ بە ساڵی ئەوەی هەر کەسێ ئەوانەی وتەوە نەخوێنەوارە، هەر کەسێ نیشانەکانی قیامەتی بە ساڵ و بە کات دیاری کرد نەخوێنەوارە هیچ نازانێ. مرۆڤ ئەو شتانە بە ساڵ و هین دیاری ناکرێ. شتێک نییە کە تۆ خوای گەورە خۆی زانێ لە کەیا بێ و چۆن ئەبێ. بەزمەکان یەجگار نزیک بووتەوە. ئەم شتانە تا ئێستا تورتە تورتە بچووکەکەیەتی موقەبیلاتەکەی هێشتا هینەکە ناکرێ. کە شتە گەورەکان بوو زۆر عەجیب ڕۆیە ئەوان زۆر سەریعن کە گەورەکان نزیکن.